ئای ئەوەندەی بەدوای کەوتم هیچی تر توانام نەماوە. ئای هەست بە بێزاری دەکەم پیر بووم و پشتم چەماوە. ئای گۆتیان یارت مێردی کرد دنیام بەسەردا ڕەما. بینیم بە بووکی بردیان بە شای و ڕەقس و سەما. بە تەنیای بەجێ هێشتم لە نێو دەریای ماتەما. لە ڕۆژی گواستنەوەکەی دوور بە دوور لێم ڕادەما. فرمێسکم دەهاتە خوار بە داڵغەوە دادەما. دەیزانی کە خۆشیەکان بوو بە یادگاری و نەما. هەقە بەسەرهاتی من باس بکرێ لە عالەما. یاخود بیکەن بە فیلم و پەخشی کەن لە سینەما، پەخشی کەن لە سینەما. ئای هەزار ماشەڵڵا جوانە دێو دەڕوا بە لەنجە و لایار. ئای باڵای بەرزە وەک چنار زولفی ڕەشە وەک ڕەشمایار. ئای خۆم دەکەم بە قوربانی هەموو ڕۆژێ 50,000. هێندە مەجبوری تۆمە فرمێسکم بۆ دێتە خوار. دڵدارم خۆشەویستم بۆچی دەکەی گرفتار. بە خەندەوە نیگاکە دنیا بۆ دەفتایە بەهار. هەموو دنیا لە پێشم دەبێ بای گوڵ و گوڵزار. شێت و دێوانەی تۆمە بۆچی وا دەکەی غەدار. بۆچی جارێ ناپرسی لەمنی غەریب و غەمبار. حەز دەکەم سەر نێمەوە نەمێنێتن ئاسەوار. بەخوای لەعەسێمەوە گەر بچمە گۆڕ و مەزار. لەسەر تۆ ئاشام کریا لە گشت خزم و کەس و کار. هیچێکیان نامدوێنن باب و داک و مام و خار. هەر کەس ئەتۆی لە من کرد بمری بە قەهری قەهار. سوورەی سێ تاقانی بەو تایفەیدا دێمە خوار. بارزانی خدر بەژی پایەدار بێ پایەدار. مەحمەدی خدر بەژی چاوی منە کاک بەختیار. بێ بەڵا بێ کاک شەهید بازەفت بێ لە نەوار. شێدش بە شاخۆیە نەیمێنێتن ئاسەوار. ئاگای لە تاریقی بێ خالقی پەروەردگار. مادەم زەمان لێرەیە قەتی نەبینم غەمبار. بۆ خاڵە جەمالیەم قەتی نەبینم غەمبار. ئای چیژی ئازادی جوانن پەریزادن خوڵقاونێ. ئای لەسەرا و هەموو جوانی بۆر خۆش دەڵێی گوڵاونێ. دەڵێی مانگ و ئەستێرن لە نێوان هەور و ساون. منیش عاشقی جوانێکم زولف و پەرچەمی خاون. ئەو زولفەی لەسەر شانی دایمە پەرت و بڵاون. کوڵمەی دەڵێی پەمۆیە چەند جار دەستم لێداون. مەمشی دەڵێی هەنارت لەسەر سینەی ڕوایەون. لە دووری بەژن و باڵات دوو چاوم پڕ لە ئاون. زۆری وەک ئامانجیاخی بۆ جوانەکەی سووتاون. دوو شەمێ مەوعیدمانە دێتە لای داوەنتاون. پایەدار بێ خودایە بۆ شەهید و شاخۆیە. ئەشهەدو بیللا پیاون بۆ سوورە و بارزانی لە هەولێرێ ناسراون. بۆ مەحمەد و جەمالی کەلیمەم بە لێشاون. خۆ پێغەمبەر شایەدە و کەلیمەم بە لێشایەون. ئایا دوای دەردە شلێرە کورتێمان لە هەولێرە بوو. ئای غەریبم بێدایە و بایە ماسێکم دەی تێخێرە بوو. ئای لەبەر سەرگۆرای نەمرم هەر دەڵێ جەواهێرە. خودا بۆ خۆی دەزانێت لەبەر سەرگۆرای نەمرم. هەر دەڵێی جەواهێرە، خۆشە باسی ئەو یارەی شەو لەسەر قەلەم وێرە، ئەمشەو هێند دڵم تەنگە حەز دەکەم بڕۆم لێرە، بەجێم بێڵم عەمە گیان دەڕۆم بەخوام بسپێرە، هەست بە دایە بڕان مەکە کەسم لە دوا مەنێرە، قەینا لە من دوور کەوە بە بێ من خۆش ڕابوێرە، غەمبار مەبە باوانم من دڵم لە غەم تێرایە. ئای لە داخی بێ وەفاکان ژیانم سەرە ژێرایە. ئای دۆستاتی هەموو کەسکان بەڵام من هەڵمەبژێرە، ئەگەر درۆیە قسەم ئیشاڵە چاوم ژێرە، دۆستی کەسی وابوویمە گەر باسی کەم لەم دێرە، کەس بە سەگیش ڕایناگری تەنها لەسەر مشێرە، پایەدار بێ کاک جەمال مەشهوری نێو هەولێرە، بۆ دڵدار تاتۆیە ئەوڕۆ هاتیمە ئێرە، شاد بێ ئەمین خۆرانی نەمرێ ئەو بەچکە شێرە، بەختیاری عوسمان عەدۆی لەو بەندەی ژێر ڕادێرە، بۆ چایخانەی ڕووداو مەشهوری نێو هەولێرە، بۆ کافتریای ڕووداو مەشهوری نێو هەولێرە. ئای خۆشترین کاتی ژینمایە ئەو کاتەی تۆ لەلام بی. ئای وەرە لەلام دانیشایە بۆی دڵم ئارام بی. ئای هیچ کەس نییە هێندەی من بە جوانی تۆ سەرسام بی. ئاوات و ئارەزوومە هەموو دەم لە پەنام بی. مەعاڵە لە تۆ زیاتر کەسی دیم لەم بەرام بی. گەر بەبێ تۆ دڵشادم ئەو شادیەم لێ عەرام بی. وەک من شێت و شەیداتم دەبێ تۆش بە تەمام بی. تا ئەو کاتەی پێک دەگەین دەبێ چاو لە ڕێگام بی. دەبێ خۆشەویستیمان هەتا سەر بەردەوام بی. دڵێک نییە وەک دڵم لە تاو تۆ پڕ لە زام بی. دەترسێم لە سایەی تۆ مردنم سەرەنجام بی. هەر کەس دوودڵان لێک دەکا باوەڕ ناکەم ئیسلام بی. ئەوەی ئێمە لێک دەکا دەبێ ژێر و نەفام بی. دەست هەڵناگرم لە باوەڕ مەگەر بەشم ئیعدام بی. باوەڕ ناکەم هیچ شتێک هێندەی ماست بەتام بی. سوورە سێتاقانی سەد سڵاو لە برام بی. پایەدار بێ کاک بارزان دەبێ هەردەم ئاغام بی. ئەمیر بیرۆکەی دەبا لە تۆش سەلایم بی. ئای دڵی شێت و دێوانم عاشقی چاوی ڕەشتایە. ئای بەزەو کاتە ئاسوودەم ئەگەر تۆم لە تەنیشتایە. ئای خوایە دەکەم باڵای تۆم بێ دنیام لەلام بەهەشتا، وەکو منداڵی ساوا هەر عەزم لە باوەشتا. بەهاری ئەو ساڵ خۆشە خۆشە ئەو دەر و دەشتا، خەڵکی بە خۆشحاڵیەوە لە سەیران و لە گەشتا. ئەمنیش لە تاو جوانی تۆ مات و مەلوول و کوشتا، بە نەعلەت بن بەدکاران زۆریان بردن لە خشتا. دەترسێم لە یەکمان کەن بەعزێ کەس بەدڕەوشتا، دڵی تۆم لێ بگۆڕ بە سیحر و جادوو نوشتا. مەقامەکان بەو کەسەی خۆی دەکا بە فریشتە، دەبێ خۆم بناسێنم بەم خەڵکی دەور و پشتە. لە دایک بووی هەولێرم موالیدم 88، منداڵی ئازادیمە و ئازادیم پێ بەهەشتە. سیم کارتێکم کۆڕەکە کۆدی 380 72 70 هەر کەس دێتە مێوانیم. دەرگاکەم لەسەر پشتە پایەدار بێ کاک شەهید، شەهیدی خدر بەژی، جەنابیم لە تەنیشتە سوورە سێ تاقانی، ماشەڵا بە ڕەوشتە بارزانی خدر بەژی، بۆ بەندەی پاڵ و پشتە مەحمەدی خدر بەژی، ماشەڵا قۆز و قشتە لە خزمەتیدا هەمە لەو گەعدێ سەرپەرشتە هێمن بەگ نەشەی لێدا تا ئاوازەکەی گشتە بەختیاری عوسمان عەلۆی پایەدارم بێ خوایە بۆ بەندەی پاڵ و پشتە بۆ کافتریای ڕووداوە خۆشە دەڵێی بەهەشتە.